ژن نووسیوە ژنپارێزی ئەو چەمکەیە کە من نەک تەنها بانگەشەی بۆ ئەکەم بەڵکو دەمێ لەسەر ئەرزی واقع بیکەم نەک هەر تەنها چەند حاڵەتێک بیکەم بە دیاردەیەک بیکەم بە ڕەوشێک بیکەم بە کەلتورێک کە خەڵک لەسەری ڕابێت و دەقی پێوە بگرێت بەداخەوە هەستی پاراستنی ژن یاخود یارمەتیدانی ژن لە داکۆکیکردن لە مافە مینەکانی خۆی ئەرکی تەنها ئافرەتان نییە بە تەنها خۆیان دیفاع لە خۆیان بکەن بەڵکو ئەرکی پیاویشە ئەرکی برا و باوک و باپیرانیشە کە یارمەتی ژنان بدەن یارمەتی خانمان و ئافرەتان بدەن لە داکۆکیکردن لە مافە مرۆی و مافە ڕەواکانی ئافرەتان. بەڕای ئاکۆ شارۆشی ئەگەر ژن نەبێ کۆمەڵگە چی لێ بەسەر یەت؟ ئەگەر کۆمەڵگە ژن ژنی تیا نەبێت ئەوە ئاوەدانکردنەوەی سەر زەوی بەردەوام نابێ، وەچەخستنەوە نابێت، میهرەبانی و پەروەردەکردنی مناڵ و ئەو شەوق و زەوقەی پیاو نامێنێت، ئەو هەڵپە و کارکردن و خۆقۆزکردنەی پیاوان نامێنێ. ژن بەشێکە لە سروشتی ئەم گەردوونە، ژن ڕەگەزێکە لە ڕەگەزەکانی مرۆڤ، ژن مرۆڤە کە ژن نەما یعنی یعنی مرۆڤایەتی نەما دەرونی ناپاک ئەوەیە شت لە بیر خۆی باتەوە باشەکانی بەرامبەرەکەی لە بیر خۆی باتەوە ناتوانێ وەفایەکی باشی هەبێت. زۆر باشە مامۆستا دەستی خۆش بێت زۆر سوپاس بۆ ئەوەی کە کاتی خۆتە بە ئێمە بەخشی و هاتی لەگەڵمانا گفتوگۆیەکی کراوە خۆشمان کرد. سپاس بۆ ئێوەش مانا میدیا خۆی ناوی کەناڵەکە بەشێکە لە فەلسەفەی ژیان و ماناکانی ژیان.